پێنج سێ بوو کوتیان ڕاپەڕین دەکرێ. ئەمە ماڵ من لە عاجەوە بوو. وەڵا جا ئەزکەم حکوومەتی بەعسی بە حەقەت پێ بڵێم هێرشێکی هینا زۆر ئەنجار عەلەم هجومی کرد بۆ فرقەی چوار قوڕنەی گیرا. ئەنجا دوای گەچە فرقەی چوار قوڕنەی گیرا حاجەوە پاکسازی کرا تەواو. ئەنجا بەرەو ڕانیە. وەڵا عەرز کەم ئەنجا دوای ئەگە دەورەی چوار قڕنەی گیرا هەلیکۆپتەرێک هات لە ژەڵڵا قەریب خەریک بوو هەلیکۆپتەرەکە بنیشی ئەگە چی دوای لێیان دا بار پێچێ هەموو خەڵک میللەتەکە بوو یەک تاکە پێشمەرگێک نەبوو هەموو میللەت بوو. وەڵای ئامانجەکانی ڕاپەڕین هەر خۆسکە بە زەمانی سەدام حوسێنی جا کێ ئیسراحەتی کردووە کێ خۆشی دریوە کاکە وەتا پێشمەرگەی کۆنمە من مانگی 200 هەزارم هەیە 10 ساڵان پێشمەرگە بووم پێشمەرگە شاخی بووم. کاکە جیاوازی ئێستا و پێش ڕاپەڕین ئەو کاتەی عالەمەکە دڵی خۆشتر بوو واقعەتی پێڵم هەرچەند حکومەتی بەعس توندو تیژی هەبوو بەڵام بۆ کەسانە بوو کە بڵم پیاو بەلانی سیاسی کاریان دەکرد دەنا حکومەتی بەعس بە نسبەت ئێستا حەرز و حتمەنی فەرقە حالەمە تێرە پڕ بوو ئەنجا لەکەنێ عالەم مشکلەی نەبوو ئێستا کاکە مشکلەی نەوتەیە ئەنجا لەکەنێ مشکلەی ماڵەیە مشکلەی گەنجیە مشکلەی جا چ نییە پێم ناڵێ مشکلەی چ نییە چ هەیە ئێستا کاکە ناوەیە نە کارەبا هەیە ئەنجا بێتەوە عالەم چۆن ناڕەحەتە ئەهوایە ئێستا بە حەقت پێ بڵێم. ئەگە کات بگەڕێتەوە ناڵم کوڕ کوشم بەشداری ئەو ڕاپەڕێنی بکاتەوە چونکی نەمزان ڕاپەڕێن ئاوایە کاکە گیان. ئەمە کوتم ڕاپەڕین بۆ میللەتی کوردە بە هەموو عالەم دەحەسێتەوە ئەمە نەمزانی گەر توشێ وازەی دەبیت بابی خۆ. وەڵای ڕاپەرین بۆ ئازادی کرا بەڵا خۆزکە نەنکردبا. کێ بوون ئەوانەی کە ڕاپەڕینیان کرد؟ وەڵا یەک پێشمەرگەش دیار نەبوو پێشمەرگە چەند بۆ خۆ بەخێو دەکرد لە ساقین نان بۆ دەبرد هەتاکو کردن نە پیاو ئێستا سەوەب ئەوی ئەوی فەقیر و فەقاراتەکە تێدا چوو ئەوی لە سەر سفرەی حکومەتیش بوون جاش بۆ ئەو بوونە پیاو لە خەڵکی فەقیر نەبێ یەک کەس دیار نەبوو پێشمەرگەی چەستی چی خۆسکە بە زمانی سەددامی دە تێر و پڕ بووین باعێ خۆ نە مشتێک بۆ دەهات نەوتە نەبوو غازە نەبوو ئاردی چاکن هەبوو ئێستا نانیش ئاردیشە نان بۆ لێنا. وەڵڵایی جا گەنجەکان هەموو لە کن دایکی دەخۆ بە خۆ ڕێک و پێک دەژین و ئەوێ ئەوی ئیشی بە حکومەتی نەبا حکومەتی هیچ پێ نەبوو بەڵام ئەگەر پێشمەرگەن لێ نەدەگەڕان ئی قاقەزی بۆ دەبردن و ئی نانی بۆ دەبردن و حکومەتی ئیعدام دەکردن. وەڵڵا جا خەڵک نامری لە برسان و وەڵڵایی فەقیر هەیە لە بن لەوحاندا دەمری لە برسان. بۆ خاتری ئەوی خوای ئەو گەنجانە با هیوا بەدەوام بەحران دانەخنکێن ئیشێکیان بۆ ببیننەوە خێرە. وەکی کوڕی خۆیان لە شاران دەخوێنن، لە وەڵاتان دەخوێنن، با گەنجەکانیش هەر ئیشێکی ڕۆژێ بە 200 هەزاری مانگێ 200 هەزاریان دەنێ ئیشێ دەکەن بەخوای سوێن بەخوا و گەنجە هەموو ڕۆین هەموو خنکان داوان بەحراندا وەڵڵا کابرا دیومە خانووی ماڵی خۆی بۆ یەک تەقە کوڕ هەیە بۆی فرۆشتووە خانووەکەشی ڕۆیە کوڕەکەشی خنکاوە. ئێمە وەکو میللەتی کورد ڕاستە ئێمە بە فکری ئێمە نا ڕاپەڕینەکە، بەڵام بەڵکو بگرە باو باپیرانمان کردویانە، ئەوانەی ڕابردوی خۆمان کردویانە ڕاپەڕین کە 5-3 1991 بوو ڕاپەڕینەکە، بەڵام بەو واتایی نا کە ئێمە ڕاپەڕینمان کرد کە بەو بگەین بەو نەهامەتیەی ئێستا. تێدەگەی؟ چونکاتی ڕاپەڕین بۆی کرا کە میللەت خۆشگوزەرانی و. چونکە کە میللەت ئەو ڕاپەڕینەی کرد بۆ خۆشگوزەرانی خۆی و میللەتەکەی بوو، ی میللەتەکەی خۆی بوو. بەڵام بە داخەوە کە ئێستا دەبینی ئەو ڕاپەڕینە بە واتای ڕاپەڕین نایە. لەبەرئەوەی وەرە بگرە گەنجەکانمان هەموو سەر لێ شێواوە. یەکێکم کە بۆ خۆم لەوانە کە هیچ ئیش و کارێکم نییە. بە واتای ئەوە نییە کە بڵێم ئیش و کارم نییە. کە خوێندن تەواو دەکەین مافی خۆم پێ نادەنەوە. تێدەگەی یەعنی تاینن ناکەنەوە. جا ئیدی ئەم بابەتانە شت زۆر لە خۆی هەڵدەگرێ. بەڵام کە ئینسان ناتوانی کە ئێستا ئەو هەموو پەیامەی ئێستا بتوانی لە کەناڵەکەی تۆوە فەوری ڕای بگەیەنی. کێشەکان و مشاکیلی ئەم وەڵاتەی گەلێ زۆر بوون ئێستا. ئێستا ئەم وەڵاتە کە ڕاپەڕینی کردووە بەڵکو ئەو ڕاپەڕینە ناڵێم بۆ میللەتی کورد بووە بەڵکو بگرە بۆ بنەماڵەیی بووە کە ئەم دوو بنەماڵەیە دیارە کێ و کێن. یەعنی بە حەقەتت پێ بڵێم ئەم ڕاپەڕینەی کە 5-3 کراوە بۆ میللەتی کورد نەبووە بۆ ئەو بنەماڵەیە بووە کە خەڵک بیزانی با دەگا بۆ واسەی ئێمە خەڵک ئەو میللەتی کورد ئەو ڕاپەڕینەی ئەنجام نەدەدا و هەر با لەژێر دەستی ڕژێمی بەعس داباین زۆر زۆر باشتر بوو نەک لەوەی ئێستا ڕاپەڕینە نازانی لەبەرئەوەی هیچ مافێکی خۆمان پێ نەدراوەتەوە تێدەگەی چونکە ئینسان کە ڕاپەڕین دەکە کە خۆشە بەرهەمەکەی ببینیوە بەرهەمەکەی بخۆی و نمونە لەسەرەوەی کە ئێمە دەخوێنین تێدەگەی بەرهەمی خۆمان ناخ بەرهەمەکەمان پێ ناگاتەوە وەک وا ئیشێ بکەین کابرا حەقی ئیشەکەی خۆمان پێ نەدا ئەو ڕاپەڕینەش بۆیە قسێ کراوە کە خەڵک کردوێتی کە ئێستاش هیچ شتێکی پێ نەدراوەتەوە هیچ. هەر لە خوا ئەگادارە ئەو کاتەی خۆشتر بوو لە ئێستا یعنی پێش ڕاپەڕین ژیان خۆشتر بوو لە کە لە ئێستا. وەڵا جا کاکە جیاوازیەکان زۆرە جیاوازیەکان زۆرە ئەو ڕاپەڕینەی کە ئەو کاتەی کراوە ئەمە بۆ کدومانە کە بتوانین وڵات بەرەو خۆشتر بچێ ژیانی میلەت بەرەو خۆشتر بچێ بەڵام بەداخەوە کە ئێستا جیاوازەکەی ئەوەیە هیچ جیاوازیەک ڕووی نەداوە بەڵکو بگرە هەر بەرەو ناخۆشی دەڕۆین ئەوە کەی ڕاپەڕینە نەخێ یعنی بە عەکس ئەوە یعنی کە ڕاپەڕین کراوە بۆ خۆشی کرا کە ئێستا بەرەو ناخۆشی دەڕوا و خەڵک زیاتر سەری لێ شێوا. هەڵبەت بە سەبارەت بە ڕاپەڕین کە لە پێنجی سێی 1991 سەری هەڵدا بە شێوازێکی تایبەتی لە دەڤەری ڕاپەڕین پاشان بە شێوازی گشتی لە هەموو هەرێمی کوردستاندا ناوچەکانی تری کوردستانی گرتەوە بە ئامانج و بە خەونی ئەوەی کەوا کورد سەکۆیەکی سیاسی خۆی هەبێ کەوا دەسەڵاتێکی ڕەهای خۆی هەبێ لەژێر وڵاتانی لەژێر وڵاتی وەکو وڵاتی وەکو عێراق کە ئەو کاتە بەعس با بڵێین حوکمی دەکرد بێتە دەرەوە و بە ئازادی با بڵێین حوکمی وڵاتی خۆی بکات بۆ ئەو خەونە بوو بەڵام بەداخەوە کە ئێستا ڕاپەڕینەکەش تەواو بوو هیچ یەکێک لەو ئامانجانە کە کورد بۆی ڕاپەڕیوە نەهاتۆتە دی بەداخەوە هیچ یەکێک لەو ئامانجانە ئێستا نەهاتۆتە دی بەڵێ هەڵبەت چۆن یانی پێش سەردەمی ئێستا کە لە سەردەمی بەعس ئەو سەردەمە کە گەنجان دەچەوسێندرانەوە ڕای خۆیان نەبوو نەیان دەتوانی بە شێوازێکی ئازادانە مامەڵە بکەن تەداخولی سیاسەت بکەن تەداخولی ڕای گشتی بکەن هەڵبەت ئێستا دۆخەکە باوەڕکە یانی هەر هەمان دۆخە هیچ نەگۆڕاوە تەنها تەنها شتێک کە گۆڕابێ بەناو دەسەڵاتی بەعس نەماوە و بۆتە دەسەڵاتی کوردی. هیچ یەکێک لەو شتانە نەک یەعنی نەگۆڕاوە. وەک دەبینین گەنجان کە ڕادەکەن دەڕۆن بۆ دەرەوەی وڵات کە هەڵدێن کە لە دەریادا دەخنکێن کە بێ ئومێد دەبن بەڕاستی لە وڵاتە هەموو هۆکارەکەی ئەوەیە کە دەرفەت نییە بۆ گەنجان کە ڕایەکانیان بڵێن کە ئازادیان لێ زەوت کراوە بە شێوازێکی گشتی هۆکارەکە بۆ ئەوە دەگەڕێنمەوە من وەک خۆم وەکو گەنجێک. جیاوازی ئێستا و پێش ڕاپەڕین هەروەک باسم کرد تەنها ئەوەیە کە دەسەڵات کە ئەو کاتە بە نمونە بەحس حوکمی ئێمەی دەکرد ئێستا بەحس حوکممان ناکا و کورد حوکممان دەکا جیاوازێکی تر نییە. هەروەک باسم کرد جیاوازیەکە تەن جا هیچ جیاوازێکی وا بەدی ناکرێت بەڕاستی کە لە سەردەمی بەحسەوە دۆخەکە چۆنە ئێستاش بە هەمان شێوازە بەدەر لەوەی کەوا حکومەتێکی کوردی حوکممان دەکا و هیچی تر نییە بەڵکو ئێمە بۆ ئامانجی زۆر گەورە بەڕاستی تێکۆشاین باو باپیرانمان بۆ ئامانجی زۆر بۆ خەونی جوان تێکۆشیون بەڵام لە ئێستادا بە جدی هیچ یەکێک لەو ئامانجانە نەک هەر نەهاتۆتە دی بەڵکو زیاتر کورد بێ ئومێد بووە زیاتر کورد چەوسێندراوەتەوە.